پاش دەوامی؟ ئێستا نا سعات دەوری ئەگە ئەگە پێم بکرێ ئەگە تەواو یعنی تا وەختی لەوانەیە دەوری نۆ نۆ نیوە ئێ عاسە بە خۆمان چین نۆ نیو دەچینە تا 11 تا 11 و نیو خەریکی پرۆگرامێکی مەدەنووسم واجبە ئاوەی لە دنیۆ خەریکم تاوانە بمە تا ئێستا ئەمە قەستیۆم گوتم نێت پێشکەوم لە بۆ مەسەلەکەی ئەوەی ئیتالی گوتم زام سەرێ عاسمە نامەوێت لەوەی ئەوە دەرزم لێ بڕۆ کاکە تاوای کەم خەبەر دەم یەکسەر باشە دەڵێ لەما دەنگ مەزبوط هەموو شت هەیە. We need to locate a bomb. 10 seconds. 5 seconds. Your mission is to locate and defuse a bomb. Out of sight. Activating presence reduction. One Reload. low. Clear the blast area. Somebody revive. Bomb has been located. سلاو ڕێبەر بەخێر بێی. Finishing me. Rook one shot. Go, Jackal, move. Stupid. Move, move. Motherfucker. دەتوانم بێم کوردش گەمەوەرە بە قوربان کامێرە بخە سەر خۆت باسان لە ڕێنبۆی با لەسەر ئەوەی بی لەسەر کیبۆردی بی جەنابەت هاتە لای لاکە چکە جارێ ئەی بە لایک ناکەن هاکم داوای گەمە دەکەن لای چی نەکردیە. کوردش گەمەر ئادەم کە بە قوربان. ئەها وایتی خەتی خوارێ کورد خەتی خوارێ 20. سەرۆ پڕۆم چۆنی؟ Secure the bomb. ئەهلەن شیشە کەباب. سەرۆ عاقڵ بووی؟ ئینشاڵڵا و باشم سوپاس تۆ چۆنی؟ Barbed wire going up. Be advised, Op 4 has found a bomb. ئاخە PS4 نابا Bomb قوربان location پیسیە. compromised. Plan accordingly. PS4 ناکەم دەبێ. Down to 10 seconds. 5 seconds to insertion. Bomb located by Op 4. ئەم PS4 ئەم PC وەڵە برایان. نابینی مۆس کیبۆردە. I'll stop you right here. Razor wire is deployed. Dropping mag! لەسەرێ بوو skylight و back skylight. Friendly, last operator standing. Back in skylight. Op 4, last stop Okay, standing. he's in skylight. He's droning. Came down. Backstairs. Backstairs. Mid, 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 mid. On B, on B. Not on site, just on B. He might come down there. ما شرف من PA. ناخذ PA. Coming on from B side. Droning, droning, he's droning. Go, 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 go straight. To your right, to your right. Yep. You got this. Reload. And you're going to get him. Dude, you got this. GG's, bro. All friendlies were eliminated. Nothing to push by Nubu. Nah, it's all good, man. Nice try, GG. It's it's كل بدي كل كل تبوسكير هاي لا تمام بو كونتام ما وي ببن ببن بلاي هو زانا خوش هاي لايتو اي باش شكابابي بمنبر بقربان. Need to use your drone to locate a bomb. Same spot. Drone has located a bomb. 10 seconds. They got Jaeger. Bandit too. 5 seconds. You've located a bomb. Make your way to its location and defuse it. بە قوربان ناوی بکە بلاک تایگەر چییە بیکە ئەو ببە مێمبەر لەکەی هەر ئەوەندەیە. Oh my god. Bandit mid. Ready to torch. کوردە چەند جار هایدێم کەی هەر دێمەوە. Torch is out. ڕێبەر بەخێر بێ. وەڵا ئاقڵ بە هایدە ناکەم بەقوربان. Drone active. You have dropped the defuser. Friendly, last operator standing. We have been eliminated. مامە کوردە سڵاو کێ سەرمان بەخێر بێ. ماڵ تەما وا کرد تۆش گەڵتە ناکزانی یەکسەر هەیە وایە بە قوربان جگەرە دیسان داکڕۆ بەخێر بێ هیچ بکەین داکڕۆ. Secure the bombs. Loading new mag. Razor wire deployed. Op 4 located a bomb. Protect it. Op 4 has located a bomb. Plan your defenses accordingly. Stay clear of ADS line of fire. Reloading! 10 seconds remaining. Changing mag! ADS active. 5 seconds to insertion. کوردە ناوی ئەکاونت وایتی کورد ڤیدیۆ من بەڵێن Bomb یوتیوب located by نامگۆڕی. Op 4. Volley start! بەخێر بێ یاخوا. Shield is up and ready. Come on! Op 4, last stop standing. Last is up, I guess. Last one is big gay, watch out. Somebody watch cameras, please. I'm looking. Thank you. لە کێ لەگەڵتم لەمە لەسەرۆ. Corridor. One friendly remaining. What the fuck? You say one shot. Dude, you literally say he's one shot. What the fuck would you lie? Down to 15 seconds. Mission failed. All friendlies have been Fucking neutralized. stupid. I said last location is corridor and I spotted him. You are blind. Before that, you said that he is one shot. قحبە بە دەرێ وان شۆتە وان شۆتیش نییە خێنی فولە. بێم کە ئاد کردیمە بە قوربان ئادم ناتیە ئادم ناتێ دڵەکەی من. حەڤیو ئەو حەڤیو ققل بە دڕقونە دەگەر پێت وەزعەکەت پێشڕە ئەگەر ناخۆت کڕکە. حەڤیو چ عەیبیتی ئەتۆ حەڤیو دەبی لایڤ بکەیەوە حەڤیو وەخە کۆ نێرم ئەم PS4 ئێ بە قورئان PS4 ناتوانین لە گەمە گەمە بکەی. بۆ قسە ناخۆش و خۆت پێ لوت بەرزە بە قوربان لوتم بەرزە سەر سەر و سەر چاو بەڕێز بە با بەڕێز جواب بدەمەوە خۆت قەشمەرکە قەشمەرترت دەکەم هەرەوەم دێ. Protect the bombs. Razor wire deployed. Bomb location compromised. Plan accordingly. Doorway, Talal. Stay clear of blast zone. Test ready. چۆنە کورد بەخێر بێ. EDD mounted. Let them come. Op 4 located a bomb. Protect it. 10 seconds. Test online. 5 seconds to insertion. Bomb located by Op 4. EDD primed. Stand we shoot, she scores. That's a drone for us. مەروان بەخێر بێی باش بوو هاتی. وەی بابە ڕۆ والله نەمزانی لەو پشتەوەی ئەوەیە دەرکە هەیە. Blackbird one shot. Where was it? Downstairs Bullseye, got us a drone. near lobby. عادي عادي مروان جاي. Buck spotted him. Dining room. Ash too. Ash and Buck. Dining room. Blackbird dead. That's Therm Thatcher. Back hallway. Thatcher downstairs, arch hallway, basement. ئەوە چییە شتەکەت چنگ کردیە؟ چی چی مەڕۆنجە وەڵی نەک حەفت 300 ڤیوشم سابی ئەوە ستەرێ سڵاو سەرکانە Friendly بۆ last operator standing. Fuck is in the library thing. Living room, living. ئەوە چییە لە سۆزەنگلیز زانم سەرکان یەکەک هەبوو خۆی قەشمەر دەکرد لە کەناڵی من ناوی سەرکان بوو هەی بابە تویان هەونی ئەوی سوکم کردا چونگە Plant. Op 4 has deployed a diffuser. You need to destroy it. Nice try. Mission failed. آه والله هەوە بە قورعان زەمان لەو سەرکانە بوو ئەوە وەها داچوونگە وەها داچوونگە جەو پارە نەدا تووڕە بۆ سەرکان دیارە داچوو لە سەرکانی گۆچی کوردەوەم نیگە پارەی نەدایە ئیدی ئەوها لە تووڕە بوو ئەویشات تە کەناڵی هەموو جارە دەبایە هایدی کەم بە پێشتر ئەکاونتم داهاتەوە وەرە ئێستا ژۆرۆ جوانەکەم ئاکتیڤی بینە وەرە ئەڕۆیش نەبوو پاشێک پارک سەرچاوم مەڕۆن گیان بژی زەکۆیش خۆت کرد زان نەفەی دەناسمەوە من Need to use your drone to locate a bomb. هەر لەگەڵ 10 قسەیەکەم seconds before گوتم insertion. هەی دێت سەرکان چی وتوە ناڵێم کاکە مەسەلەکە Insertion in لایڤی 5 بگەڕێنەوە زای seconds. مەسەلەکە چی Your لایڤ drone has found a bomb. دەقەک لایڤی بگەڕێنەوە Proceed to bomb location and defuse it. Reload! You have dropped the diffuser. The diffuser is now secured. Get clear! You have located a bomb. 15 seconds remaining. 10 seconds remaining. The defuser is no longer in your possession. Friendly last operator standing. Time expired. ئەوەی شتینە سەرەوە. Guys, what's happening? I don't know, man. I've tried my best, but the team, I don't know. Secure the bombs. Shit. I meant to get Caveira. New feed active. Why he's so toxic? Sticky kill. ADS up and running. Because I'm a Be Kurd. advised, Op 4 has found a bomb. 10 seconds You're remaining. Kurd? Yeah, just because I'm a Kurd, like because of my nationality. 5 seconds and counting. Okay. Op 4 has located a bomb. Be ready Don't for mind about it. hostile Yeah, I action. mean, they're trash anyways. Mira, I'm taking this window for you. Tango located. Loading new map. One is bakery. Bakery. You're from Germany? No, I'm from France. Dis-moi Oh, bled, France. You're français? No, no, no. I know je t'aime. Bonjour, monsieur. Bonjour. Merci. Merci. Je t'aime, je t'aime. Let's get up to Your cameras are hacked. Shoot the camera and study. Shoot the Quoi? camera and study. Shoot the camera and study. Where? Here? It's up in the corner, to left. It's in the wall. I shot a hole in the wall on top of the reinforcement, Kurt. Can you see it? The wall. This wall? Oh, Kurt, I'll look at you. Look up to the right. Up to the right. Up to the right. You. That's a cor. You cannot see it, but crouch. Crouch down. Look, you see the camera? Shoot it. Shoot it. This is ours. No, it's hacked. It's hacked. Dokkaebi. Good. No, it was not. Yes, it was. It you, you just still get the minus 10 points. Alright, alright, thank you. You're welcome. How did you even see that? Because it got controlled. Oh yeah, no, the astronomy camera just got hacked. What? 90 camera is getting hacked right now. It's getting controlled by someone else. Okay, you're smart. I mean, I'm new. Thank you, thank you. It it but it says hacked down in left corner when somebody it just says hacked. Really? Yeah. Oh, you were Valk? I was Valk, yes. Oh, okay, okay. And That's then why that- you know it. Somebody is stealing my camera right now. Yes. Outside ruins. Looking a roundabout. What the fuck? I'm gonna add you though. Would you accept it? I I don't know about that because I only accept people when I play in ranked. Well, I'm warming up so I can play in rank right now. Oh. oh. Yeah, I'm plat 3, so I'm trying to like keep my rank, like not play ranked anymore for this season maybe. I see. A bomb Without has my been team, located by I have Op like a special team to play. One friendly remaining. What the fuck? Jackal one shot, 2 HP. All friendlies were eliminated. Mission failure. Well, good luck with your YouTube. Thank you. Man, s'il vous plaît, I'm not from France. I was joking. Oui oui. Where you from? I don't know. I am from. Keep playing as a team. I want to play one more round with you. Abdullah Bakhirbi. With you. هسا برو مش انا مهشتا ريبر جامبرو لا ادمين لا دبا قربان كان يحزب ولا لا بالوقت او بمناك يا مروج زرجو داس خوش بي بجيت ريبر جان هەر کاتێک هاتی بەخێر بێت و هەر ڕێبەری گوڵ و دڵ و بەڕێزی ناوت شین بی شین نەبی ئادمین بی بینەر بی فەرق ناکە لە لەکنە من گرنگەوێ بێ لایڤی و خلاص برا منیش ئەڕۆم ئیبراهیم گیان بەخێرت بە قوربان. Secure the area. Keep the bombs protected. Razor wire going up. Barbed wire going up. ما كل كاجو دەبی دەست گەرم بکەم بە قوربان جارە ئاردوێڵ دوو بە قوربان زۆر فۆرنایت کرد بەس نییە. Be advised, a bomb location has been compromised. Be advised, Op 4 has found a bomb. 10 seconds. 5 seconds to insertion. Op 4 has located a bomb. Get ready to engage. You will be detected if you remain in this area. spotted. Montaigne coming. Wait, he got somebody else with him. Vigil, come back. Vigil, you can't go rotate behind him. Friendly last Montaigne operator one shot. standing. Montaigne one shot. Op 4 last stop standing. You got this. All friendlies were eliminated. Mission failure. کاسپەر پێم گوتی ئەو نوعانە زۆر مەدەوە باشە ئەوەی ئێستا بەخۆتە دەگەی نامێ وەستی بکەم. بەڵام هەر کەسەکە هات بە ڕێک و پێچ بە محتەڕەمی سەلامی خۆی کرد بە خێراتنی بکەم. We need to locate a bomb. سویجیان بەخێر بە قوربان. Insertion in 10 seconds. Insertion in 5 seconds. You must locate and defuse a bomb. You have dropped the diffuser. The diffuser has been recovered. I have you covered. LED scanning. Stay close to me. You located a bomb. Must recover the defuser. نامری Mozzie one shot. Mozzie dead? Not yet. Located a hostile. Second floor. Friendly, last operator standing. Mav, Mozzie is low. You can get him easily. To your right side. 15 seconds remaining. The defuser has been secured. 10 seconds left. All LOL. friendlies have been eliminated. ما معها بخير بي أو ترى يبو ما معها. واو شاشة تكس جماعة. أح على السباس بول السكت. سلو ماما سلو حبد الله جيمر. هي حبد الله جيمر بخير. أبو السفر أبو السفر أبو السفر أي دكتورة ما أنا دكتورة. Protect the bombs. Okay. Razor wire deployed. Be advised, a bomb location has been compromised. Be advised, Op 4 has found a bomb. 10 seconds to insertion. Down to 5 seconds. Razor wire going up. Op 4 has located a bomb. ADS deployed and ready to go. You can stop worrying about grenades now. آه يا إخواني. Coming through my site. operator standing. One remaining, one down. Dokaibi down, Ash standing. Zofia, Ash, Dokaibi. Mission critical. Bomb diffuser activated. Mission failed. All friendlies have been neutralized. والله دوکەری پێکرد. Secure the area. Keep the bombs protected. Op 4 has located a bomb. That's you. Plan your Really defenses good. accordingly. 10 seconds remaining. Be advised, Op 4 has found a bomb. Down to 5 seconds. Camera activated. Doorway trap. Op 4 has located a bomb. Be ready for hostile action. Wall secure! Can anyone open this dropper? Wait, Echo, they're trying to get in from two sides. Yeah, as I expected. Swapping max. Diffuser upstairs. Administration. On P. Fuses on ping. Let's see how camera is on a One visa office. Uncle دوێ بانگ دێمەوە لەوانەیە لایڤ داخم کاسپەر جان بڕۆ دەرگم بەخێرچی دەستت خۆش بێ. One op 4 remaining. Last one upstairs, 1 HP. 15 seconds. Time expires in 10 seconds. 5 seconds left. The bomb diffuser has been successfully deployed. One friendly remaining. On bomb A plant. He's dead. He's dead, man. Located the diffuser. Destroy it. Friendly destroy the diffuser. Mission successful. We need to locate a bomb. Drone has located a bomb. Be advised your drone has located a bomb. 10 seconds before insertion. 5 seconds to go. You found a bomb. Make your way to its location and defuse it. Torches out! ئەلا ئەحمد جان. Down to one friendly. Op 4 last operator standing. Bomb diffusion initiated. Protect the diffuser. Op 4 neutralized. Mission successful. کوردەکەی باشی بژە. Proceed to the biohazard container and secure it. کێ دەرێ زێدەوە لەوانەیە شێ Reload! Friendly, last operator standing. Yeah, they're just peeking that hallway. Either you have to get both of them or 10 you're seconds screwed. remaining. I don't think you can get through there, to be Hostile honest. activity. Neutralize the threat. Op 4 last operator. Yeah, it was a standing. shit angle. Op 4 eliminated all friendlies. The troubles, man. Secure the room. We need to protect the biohazard container. Pass those plates around. Op 4 located the biohazard container. Down to 10 seconds. 5 seconds left. Op 4 has located the biohazard container. Stay clear of ADS line of fire. ADS active in this sector. ADS up and running. عابدین بەخێر بێت. لا شكرا لك يا خوي شرفة. Lay the nest. Blind guard. The nest of beauties in position. 15 seconds. Setting the nest. Time expires in 10 Hello. seconds. سڵاو برام دێ جوێنی clan 5 oh seconds my remaining. خوا برانکەم ئەو چیەوە؟ Take out the hostage. Discord ی OpFor, last op standing. Clutch, my guy. OpFor did not Hey. secure the container in time. Friendly mission a success. LU ئێ clan چەند member ن تا ئێستا؟ ئەو دانرا بەزاری یان یان تا live لە live ی ئەوەی لۆ دەکرێن تا live ی کردەوە بۆ ئی بۆ live ئێستا؟ وەبزان. ئێ نەز notification ناتێ ئێ ڕا ڕای دەقا دێمە سەر کۆمپیوتەر کۆمپیوتەری تەلەفۆن دەکەم. باش. دێڵ. ئەلو ئێ. ئێستا مستەر شکۆ live ە. ئێ. هۆزانی Discord خۆ ڕەش دەکاتەوە ڕکلامی لە بۆی بۆی دەکە لە ناوپاش لە live ی خۆی. تێگەیشتم ئێ وەرە فەرقی نییە بۆم جا ئی بۆ لە Discord خۆی دادنە ئێ. ئەوجا دەکرێتە clan ئەوجا تێست دەکرێت تێست سەکانە جێی تێستی. ئەز ئەسوو admin ی؟ من admin ی PUBG مە. ئەدی چێ ئی ڕێم بۆ ئەی Fortnite ە؟ ئی Fortnite ی کوردش بۆیمە. کورس بۆی بەخۆتە بەخۆی؟ نا ئەوەندە بەخۆت نیە لەوانەیە نوکیش بکەینە admin نوکی. You need to نوکی locate the خێڕیە biohazard نوکی. container. بە قورعان ئەوەی لەگە نوکی بە دار بەردەی ناباتەوە نازانم نوکیان نوکی دەکەینە هیرۆ هیرۆ نا یعنی کو دەزانم ئەدی ئەوەش بە قوتە پۆڵا کاکە. جارێ جا ئەتو جارا ئەمەدا دوو ڕۆژ کەی دەوێت بزانم شتەکان هەموو چاکەین شتەکان ڕێک بکەین. یاڵا ئەمە کو جوین جارێ کەم؟ لۆگ دوای قسەی لەگە ئیبۆی بکات بە خۆت. ئەخە ئیبۆ کەیف بە من نایە من بەیم لەگە ئیبۆی نییە. کو؟ ئادی کو ئەم قسە لەگە ئیبۆی ناکەم ئێستا ئیبۆم خۆڕی کردیە. والله ئەدی دوای بەخۆم قسەی لەگە دەکەم. نا سەبەت دەکەم والله بەس ئەوەیە زۆر قسەی ناکەین. 10 seconds to insertion. ئینسان خم نەبێ. ئەجۆ کەینێ ئەم بەخۆم ئاکتیڤ 5 دەبن؟ seconds before ئەم insertion. بەخۆم پێت دەرێم. کەینێ ئاکتیڤ دەبن یعنی بە تەواوی؟ Location of جارێ biohazard هەندێک container شتمان چاکەین unknown. لۆگۆ Clear to شتەکان لۆگۆ engage. شتەکان دیسکۆدەکەی بە تەواو تەواو چا دەکەین ئەزوو پێت دەرێمەوە بەخۆم نامەند دەدەم. زۆر چاکە ئەمش دەمێ بەشدارم وەڵا مادەم کلانێکی نوێیە ئەگە دەزان باگریش لاعبی باش و ئەنی جارێ پەنجا ها پلەی پەبجی ما عازرە. جێب دەمن لە بۆ فۆرتنایتی نەک لە بۆ فۆرت لە بۆ هەر گەمەچی چکەم پێشتر کلانم هەبوو دەزانم کلان کو بەڕێوە دەبرێ دیدەری بۆ بەخۆیتی وەنیە ئا بەس شتەکی بەڕێک و بە جوانی بکە من هیچم نایە بەخوا تەقریبەن ئەوڕۆ بە شەش کەسان بۆ دیسکۆردێوە بووین. زۆر چاکە وەڵا دیسکۆرد ئەساسە لە بۆ کلانی دیسکۆرد سێرڤەر جارێ دەمانێ لە فەیسبووکی ئەوەی دەکەین لایڤی دەکەینەوە ئی پەبجی و ئەوانە ئی زۆر فۆرتنایتی لە چاک یوتیوبی زۆر چاکە ئا پەبجی لە ئەوەی ئەوەی زیاترە ئاکتیوی زیاترە بێ لە فەیسبووکی ئێستا تەواو هەموو شتەکان چا دەکەینەوە بەرە بەرە کوردش بۆ میش لۆگۆیەکی دروست کردیە لە بۆ کلان هیرۆکان ئێ جا بزانی شتەکی دەکەین. دەی لەسەر خێر. Taking the hostiles! ئینشاڵڵا ئینشاڵڵا بەس جارێ ما هەتا لۆگۆکان چا دەکەین جارێ نەفەری بێ کەیدی و شتوە دەکەین دوای دەکەینە کەیدی و وەڵا شت. گەمەی من وازم هەموو دیتیتتان پێویست ناکەم مەحتی خۆ بکەم ها باشم برام. باشی باشی ئەزیزم هاتم. باشە کوردم. باشی ئەزیزم. ئەوجا هەموو شتی دادەنێن یعنی ئێستا ئەمن و شکۆ کورد ئەوەیە چاوشین ئی وە نەفەری پەبجی You're سێ coming کەسی from the پەبجیە سێ shield. کەسی فۆرتنایتە سێ کەسی کاڵ ئۆف دیوتی ئەوا لێ دەکەن. ئەی فۆرتنایت چێ چێ حالیان؟ One friendly operator remaining. فۆرتنایت جارێ کوردش بۆ ئێمە دوو کەیسکەش دەبینینەوە. ئێ ئی پەبجی ڕێکخسترا بەس ئی فۆرتنایت و کاڵ ئۆف دیوتی نا. ناکەن گەمەی دیکە؟ با لەوانەیە گەورەتر کەین بەس جارێ ئەو سێمان دانا. ئی بۆ خۆی هەستێکی دەکا؟ ئی بۆ نا ئی بۆ فۆرتنایتی دەکە لەگە پەبجی کاڵ ئۆف دیوتیش کەم. ئۆ تیشتە پەبجی ئێستا؟ پەبجی دەکا. ئەگە بۆ منیش دەتوانم ئەوەی کڵانی بکەم؟ نا برامە تۆ ئەخە ناگیرێ دەست ببورە. بورم. وەڵا لە بەرەوە تۆ سەکسەکرایبی شکۆت نەکردیە. ئەمن ئا ئەدێگە سکراس بگەڕا ڕەبات مستەر وڵای بێدەنم سوێن بە قورئان. مستەر شکۆی ناڵێم شکۆی دەڵێم. شکۆ چییە؟ شکۆ چێیە؟ شکۆ چێیە برام؟ مستەر شکۆیان ئاخر مستەر شکۆ بسکە ڕای کردو ئەوە نا ئەم چۆن لای نا نا ئەم مستەر شکۆی ناڵێم ئەم شکۆی دەڵێم. ئێ شکۆ چییە شکۆ؟ برا تو پێی بلێ شکۆ چێیە؟ کاکە تاریک سەرەکەی سێرڤەر. ئەی نامەکەزە ئەی جێ دێکا ئەخەلوت جارێ. ئەمن پۆبجی دەکەم فۆرنایتیش دەکەم. فۆرتنایت لە ئای سیزن چەندی؟ سیزن نیمە وەڵا ئێستا فۆرنایت دەکەم لێرە من بەش. زۆر عیبە براکەم. لە پەبجی ئەمەلەکت دێ ئەمەلەک. ئا لە پۆبجی. پەبجی جارێ بێ کەیدی وەردەگیرێ All ئەوجا friendlies have بزانت been بێ دەبی eliminated. کەیدی لەوە بێ ئەگەر کەیدی کەم بی دەردەکەن. لە پۆبجی کەس ئۆ دەرەکەم ئیبۆ نایە. ئەو ئیبۆیە؟ نامێ لەقی؟ خێری مامێ. خێر بێ. ئیبۆ ئەوە تازە ئیبۆ. سوپاس ممنون ئەوە تازە ئەوەی کلانم دیت گوتم زانم چییە مەسەلە. وەڵا کوردە و کلانی دادەنێم بە نیوەیی. ئەوە بۆ برادەرەشم بۆ گوتم ئەمش جۆین دەکەم ئەگەر ئەو بوو. ئیشاڵڵا ئیشاڵڵا بەس دەبی لایفی لە پەیجی بکەیەوە. نا پەبجی نا لە فۆرتنایتی. مامەی بۆ. بەرێ کاکە دە قسەی دەکەین. چونی گیانی من. باشی. دەستت ماچ دەکەم برام لە دەگەرە قسەی بکەی مامە. ئیبۆ ئی فۆرتنایتیش هەر لایڤەکە لە پەبجی دە ئەلۆ فەیسبووکی دەکەیتەوە. وەڵا جوان بوو ئەعە. ئەحا. ڕۆڵە واو سان پێمەکە کوڕی تێ ئیبۆ Secure the room. We need to protect the کار بەخۆی بڕۆ بۆ جوای لۆم باسکە وەزعەکەی. کاکە کلانی دادەنێم ئەو کەسانەی کە لە فەیسبووکی لایڤی دەکەن. ئێ مەسەڵەن ستار و متار و پارە و چیش هات بەنی بە 150 بە 150. ئێ تێگەشت مایات لەکنە خۆت لە پلانی وەریان دەگری لەوەندەرە تو خێرەکت دەبی یعنی قازانجەکت دەبی. هەر کەسەک لایڤی بکاتەوە دۆنەی چەند هاتبی چونکە لە فەیسبووکی دۆنەی زۆر دێ بەخۆت دەزانی. وایە ئاگام لێیە. ئێ شتەکە ئەو هایە ئەو جاگە تو جۆین دەکەی دەبیە ستریمەر. ناوی چییە؟ لایڤی چ لە فەیسبووکی دەکرێتەوە؟ پابجی. ئەدی فۆرتنایت. فۆرنایتیش دەبی ئەگە پارکۆری بکەی بەزنی دروست بکەی. Op 4 hasn't found the biohazard لۆ پەبجی container. ئەمن They will attempt وەڵا ئیلا گەر ڕوومی دانێم ئەگەنا گەمەم نەمایە بە ماسکی بۆریشە نازانم. ئێ خە بزانین کو دەبێت تاینێ. یاڵا مهمە من هەکو جۆین دەکەم کاکە. مادەمەوە لە پلانی زیاتریش خڕ دەبینەوە پێکەوە. ئینشاڵڵا ئینشاڵڵا. دەزانم وەسفی باڵە کورە من لایڤم هەیە کا کۆشە. ساعت چەند؟ چ بووەوە؟ One friendly operator remaining. کارەبا کوژاوە یەکسەر هاتەوە کۆمپیوتەرم پێکرد ڕێک فیوزی کرد وەزعە. ئەوە چ دەکەی بابە؟ کا وەرە وەرە لە بوونی ساعت کە دەکەمەوە. کورە واز بینە کورە. لێ دەکەمەوە لێ دەکەمەوە وەرە وەرە. دایان بەخوای. بۆ ستریمک دە وەرە کورە. دە سبەینێ کاکە. 33 دەقە لایڤم کردەوە لە قوونت بووم. بە تۆ ڕۆ ڤیدیۆ تێ نەدە بە لایڤیش بکەی و خۆت بە لایڤیش شۆڕ کردەوە. کوا ڤیدیۆم هەیە؟ بە دینت گۆ ڤیدیۆم هەیە؟ گۆتم ڤیدیۆم هەیە مۆنتاژ کەم. دەزلومان ناچی مۆنتاژ کەی. ئەرێ دە وەرنە ستافی. دە ڕام چۆ شۆ بکەم ناتوانم بێم ڕان کنە دایمێ. ئێستا ڕات دەچێش. وەزعی چ ئامر؟ کۆشە لۆ تەلەفۆنی هەر ناگری؟ One op 4 remaining. کۆشە بەناو بانگ بوو برام لە تیکتۆکی ئەچی بەبی نمایە. هاف هاف دەوەرە کاکە چینە لایڤی دەوەرە. ها ئەو لە عەمامی گەوات ئەلو ئەلو دەرێم لە عەمامی. ئۆکەی ئامرۆ من لایڤەکەوە دادەخەم و آه، کۆشە لە عەمامی خۆی دەشە کامیرەی کردەوە. Found the biohazard کۆشە لاقی ناوەندێت چەندە؟ لاقی ناوەندێت هەتی چ درێژە گەوادێ عەمامەکەی هەموو داگیر دەوەرە چاوەڕێت دەکەم کۆشە. کوردەوە پیسە بەچەندی کڕی؟ چاوەڕێتم دەی. وەڵاهی بە بێ مۆنیتەریان بۆ مۆنیتەرەوە. کۆشە وا خۆی دەشە لە عەمامی خۆ ئەو وەزعە. بەچەندی؟ بە مۆنیتەریان بێ مۆنیتەر. بەبێ مۆنیتەر. بەبێ بەبێ مۆنیتەر 17 و نیو. لێ لۆ ها گران ئاڕ تی ئێکسە؟ ئاڕ تی ئێکسە 2007. ئاڕ تی ئێکس چەند؟ 2007. نێرەکەرە ئیبۆ. ئیبۆ شتەکی چاک دەردەچێ و پلانە ئیبۆ وەڵای چەورت دەکەم ئیبۆ. وەڵای ئەم پێم خۆش بوو لە لایڤی جارێک باسی کرد بەس نەمزانی دەبتە جدی. کورە بابا من شتەکی بکەم خۆکی هۆزانی نییە هەمووی. کورە من ئیمام لەوە زانی بە چەند جاری کۆمێنت دەکەم ئا کورد لە ئایبی کلانی کورە قەشمەر بەسە ئەوەی دێتە لایڤی ئەرێ تو لە ئایبی کلانی بی دوازدە عای تووشیان بردی هەتی. ئەرێ بە شەڕەفم ئەرێ بە شەڕەفم ئەرێ ئیبۆ بی دوازدە نییە بەس هیچ هیچ ئەوە هەر قسەی بۆ دەرێ و لەوە مشکلی لەگە تو هەیە. protect the biohazard container. کاکە وەختی خۆی ڕێکەت بوو لەسەر 5000 لە قەبرستانێ دەستە پێدا بینم کاکە دەستم پێدا هینە دەفتەر بەرکم کرد پارەم پێ نەبوو توڕە بووە. لە قەبرستانی شێخ ئەحمەدی گچکە. تخوا قەبرستان جێی وەڵا لێدان و بەخوا هەرێندە چۆر بوو بەخۆی زەمان نەیتەوە گوتم لە فامیلی بی بەمە توانێت تێوی دیتم پڕی عەمەلەکان بۆ چاو گزگۆکانەوەی خانیان دەکردەوە. بۆ کچەک چاتی کرد نووسیوە لانە. کچەک چاتی کرد نووسیوە لانە. ئەلا ئیبۆ. سڵاو لە بابان. کچەک بە ئیبۆی گۆ کردو ئێ. ئیبۆی گۆ گۆتی دەتانی ئادم لەگیرەوەی لە ئیپیکی گۆتی ئەلا ئادم ڕاوەستە. یانی چ برێم چم ئادی ناگەم کاکە وەخت بوو برێم لە دڕقونی درۆزنی. وەڵای ویستم بنووسم تازە ئادی منی وەرگرت. نا ئیبۆ مونەرم نییە کاکە. مونەری ناکەم کاکەم تاقەتی کچ و مچم نمایە. نما نما نما. ئیبۆ ئیبۆ. نما نما نما. ڤێرتس ڤێرتس ئەوە ڤیدیۆیەکی لەگەر دکتۆری دەکە دکتۆر. ئێ. ئی پەبجی ئەو دکتۆر نامەی لۆ من نارد گۆتی لەگەری بچم یان نەچم؟ ئێ. والله والله ئەو تەمەشاکە ئۆرس ئێ. ناردی بڕۆ بشینە. لا مادەم وەزعەکە شروع بە من وەڵای بەیداخم. زۆچی برای خۆمە گوتم هێت زۆچی برای خۆمە لەگەری بڕۆ. ئەم جەماعەت لایڤی کاکە بای.